دوایەوە موسەیەراتیان پێشاندا بە دووری بە درێژی 20 متر. فڕۆکەی G36 کە من وەختی خۆی باسم کرد نەوەی شەشەمە هێنایە مەیدان. موسەیەراتی هێناوە هەل لە پشتەوە نهائیەن کلکی پێوە نییە، ینی چۆن سابتە بێتن. موسەیەراتی هێناوە بڵین فەتحەی هەوای کە ئەچێتە ناوی لە بام پشتێتی، وەکو بیت و سپیرت نییە لە باڵەکانی بێ یان فڕۆکەی تر لە بنزگی بێ لە تەنیشتەکانی بێ، ئەمە ڕێک لە بام پشتێتی، ینی شەبەحی زیاتری ئەداتێ ئیمکانیات. جگە لەوانە موشکی بالستی هەر لە جۆری بڵین ئەڤانگاردی ڕووسی ستراتیژیە ئۆتۆمیە ئاینی سەرەکەی دە موشک هەڵەگرێ، ینی کەتەوە موشەکە تێگری بۆ نمونە بۆ وڵاتێ کە گەیشتە ئەو وڵاتە هەر لە ئاسمانە تەقێتەوە دە ئۆتۆمیل یەکرێتەوە هەردانەی بۆ شارێکە ڕوا بە یەک موشک تۆ تێدگرت هەمویان ئەگاتە وێنانە ئەمانەی پێشاندا.